ئەلا ئەی ئەهلی دڵ ئەمڕۆ بەهارە وەقتی گوڵزارە زەمین وەک ئاسمان شینە مەلایک دێنە نزارە. لەسەر چڵ بۆ جەماڵی گوڵ عەجەب پڕ نەشئەیە بولبول. کە گوڵ مەعشووقی عەیارە هەزاریش عاشقی زارە. گوڵ و سونبول وەکوو موول مەست ئەکەن چی بولبولی بێ دڵ. لە نسفی لەیلدا خەڵقی کە نووستوون ئەو خەبەردارە. بە خوێنی جەرگی عاشق سوورە ئەوراقی شەقایق وا دڵی سووتاوە لە شینا داغدار و هەم نگونسارە. زوبانی حاڵی لاڵە بانگ دەکا حاڵی دەبێ عارف کەسێ دەرچێ لە تەوری خۆی هەمیشە سەر بەرەو خوارە. مونەقیش هەم موفەرش بوو بە فەرشی سەوزی زەمرووتی هەموو سەحرا کەمانی خێرە سەرما مات و بێچارە. حەیاتی موستەعارە وەک بەهارە عەیشی مەردووم و گوڵ ئەجەل هاوینە زوو دێ هیچ ئەم ئیقباڵ و ئیدبارە نە ئیقباڵی کە عەکسی لا بەقایە سابتە و دایم نە ئیدباری مەداری ئینکیسار و زار و هاوارە. لە کۆشی وەحدەتی حوزن و ئەلەمدا مەحوە وا ئەحمەد کە فەرقی لا نییە خەڵقی بڵێن مەجنوونە یا هارە.